ئەوە داعشی خۆڕین گرتوونیان ها دەستە سەریان کردوون ئەوە داعشی خۆڕیە ئەوە داعشی خۆڕیە ئەوە داعشی خۆڕیە ئەو هەمووی داعشی خۆڕیە گوناحن لێیان دەن ئەی بۆ نایان تۆپێنن بڕوانە تف و لەو چڕ و چاوەتان سەیکە سەگباب سەیکە يلا تف خوێڕی پیاوانە يلا دليدة ليدة ئەوە پێشمەرگی خۆمانە لێیان دە تاقات.